جۆرە گژوگیایەکە لە حەج لە دەیکڕن، زیاتر بۆ مەسەلەی نەخۆشیەکانی کۆڵۆن و ئەو شتانە و ناوسک و ئەوانەیە، واللە اعلم. پێغەمبەر علیە الصلوة والسلام فەرمی شیفایە بۆ هەموو دەردێ ئیلا مردن نەبێت. عليكم بالسنا والسنود فإن فيها شفاء من كل داء إلا السام. سینا و سەنود، هەندێک دەڵێن ئەمە سەنامەکییە، جۆرە گژوگیایەکە لە حەج لە دەیکڕن، زیاتر بۆ مەسەلەی نەخۆشیەکانی کۆڵۆن و ئەو شتانە و ناوسک و ئەوانەیە، واللە اعلم. پێغەمبەر علیە الصلوة والسلام فەرمی شیفایە بۆ هەموو دەردێ ئیلا مردن نەبێت. سیواکی دانا وەکو دەرمانێک کە بەڕاستی فەرمیەتی لەولا ان اشق علی امتی ئەگەر گران نەبوایە سەر ئومەتەکەم ئەمرم پێ کردن پێش هەموو دەستنوێژێ دەبێت سیواک کەن ناودەمیان خاوێن کەنەوە و پێش هەموو نوێژێکیش و هەر کاتێک کە بۆنی گۆڕا و لە کاتی قورئان خوێندنەوە لە کاتی شەو نوێژە و لە کاتی چوونە ماڵەوەیە، چونکە هەندێک جار ڤایرۆسی کەبەدی لە چیەوە دروست دەبێت؟ خوا نەخواستە جۆرە ڤایرۆسێ لە دانا بێ و نەقڵ بێت. لەبەرەوە خاوێنی دەم و دان ڕاگرتنی تەندروستی ئینسانە بەگشتی.